ئاسانە نییە کاک برایم یعنی کچ سواری پاسکیل بێ لەوێ شوێنێک بەڵێ. ئامادە بوو بە تایبەتی تۆ سواری پاسکیل بیت من لە پاسکیلی یەک نەفەری نازانم پاسکیلی تۆ دوو لە سێ نەفەری بوو تایی ئەزانی. چوارتایی بوو وەڵا کاک برایم من بووم ڕێژان بوتم ڕێژان من ئیجازەی سیاقیم هەیە با من لێخۆدی با سیارە نییە وتی ئەوە پاسکیلە وتم باشە بەس ئەوە بەڕاستی سوکانەکە خۆی دوو سوکانی هەبوو سوکانەکە من هیچ ئیشی نەکرد چەند وام لێکرد هیچ ئیشی نەکرد بەس سوکانەکەی و بە دەستێ بوو ئەو ئەیتوانی بڵێین سەیتەڕەکە کۆنتڕۆڵی کردو بەسەر پاسکیلەکە چیتان لێ هات؟ زۆر سەریعی کرد زۆر زۆر یعنی ئەو کچەشمان زۆر ترسنۆک بوو لەگەڵ من هەرەی نیاخان بەس و گەمو واللە لە دەست منان یعنی خەتای من نیە خەتای ئەوە ئەویش سوکانەکە بە تۆ نەبوو. بەوەسی خۆی پایدەری لێیە لە شوێنێکا ڕێک یعنی نازانم چۆن نەکەوتینەوە بەحرە گەورەیەوە پێچی کردەوە پێچی کردەوە لە جیاتی پێچ کاتە بە جادەکە چوە ناو چیمەنەکەوە کە چوە ناو چیمەنەکەوە ڕێک بۆ ناو بەحرەکەیە وتم پێچ کەرەوە وتم ئەوە کەوتە ناو بەحرەکەوە کاکە وەڵا کاک برایم لەپڕ ئەڕۆیشت و لەپڕ پێچی کردەوە کە لەپڕ پێچی کردەوە ینی سەرنخون بووینەوە و دووسێ تەقلەمان نا چاوم کردەوە وتم احتیمال لە مردبێتم من کە چاوم کردەوە دەستم کرد بە پێکەنین هەردووکیان ئەگریان وتی بۆ پێکەنی ئێمە کەوتوین وتم ئاخە بۆیە پێکەنین چونکە هیچم لێ نەهاتووە ئێوە چۆنن بەس ئەو کچەمان ناوچەوان و شتێم و شکا بوو بەڕاستی شۆخە بەڵێ. هەر بژیت هەر بژیت. بژیت ئەو کاتە زۆر ناخۆش بەس ئێستا هەموو جارێک کە باسێکینەوە بەسەراتێکی زۆر زۆر خۆش بوو یانی بەڕاستی خۆی قەت بیرمان ڕووداوەکە ناچێتەوە. ناخۆشە بەداخەوە بەس ئێستا ئەیگێڕیتەوە بەڵێ بەس بە بۆ ئێستا زۆر خۆشە. هەر بژیت هەر بژیت زۆر زۆر سوپاس. سوپاس بژیت. با بچین لای بەرهەمێکی تر.